بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه برایانی بەڕێز گەنجانی خۆشەویست السلام علیکم ورحمة الله وبرکاته وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی خۆمان بە خۆشحاڵ و بەختەوەر ئەزانین کە لە یەکێکی تر لە چاڵاکیەکانمان بە خزمەتی کۆمەڵێک گەنجی خۆشەویست و هەڵکەوتووی دەڤەری شارۆچکەی خەلیفان ئەبین. بۆیە بە پێویستی ئەزانم کە بە ناوی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامیەوە لە ناخی دڵمانەوە گەرمترین بە گەرمترین شێوە بەخێراتنتان بکەین. زۆر بەخێربێن سەرسەر و سەرچاومان، خۆشحاڵین بە ئامادەبوونتان. و هەر بە ناوی ئێوەی بەڕێز و خۆشەویست و بە ناوی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامیەوە بەخێراتنێکی گەرمی برای بەڕێزمان مامۆستا عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان و ئەو برا بەڕێزانەی کە هاوەڵی ئەون بەخێراتنیانەکەین. زۆر بەخێربێن سەرسەر و سەرچاومان، خۆشحاڵین بە ئامادەبوونیان. بەڕێزان وەک دەزانن شاراوە نییە لە هیچ یەکێک لە ئێمە کە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی هەمیشە بە چاڵاکی جۆراوجۆر بە بەردەوامی لە خزمەتی چین و توێژەکانی شارۆچکەی خەلیفاندا بووە و لەو ئێوارە کۆڕەشماندا لەو چاڵاکیەشماندا کە بە خزمەتی کۆمەڵێک گەنجی خۆشەویستی دەڤەری شارۆچکەی خەلیفان ئەگەینەوە بەڕاستی لەوانەیە تا ئێستا چاڵاکیەکی وامان نەکردبی کە تایبەت بی بە گەنجان، هەمیشە هەموو چین و توێژەکان بەیەکەوە بەشداری هەموو کار و چاڵاکیەکانی ئێمە بووین، بەڵام ئەمڕۆمان تایبەت کرد بە گەنجان، بە گەنج و لاوانی دەڤەری شارۆچکەی خەلیفان، چونکە ئێمە ئەزانین لە ڕاستیدا کە پێناسەی گەنج ئەکرێ هەمیشە ئەگوترێ گەنج بریتییە لەو توێژەی کە گەورەترین وزەی کۆمەڵگەی تێدا کۆبۆتەوە و لەو سۆنگەیەشەوە ئێمە چینی گەنجان بە چینێکی یەجگار چاڵاک و و پڕ گوڕ و تینەوە ئەزانین و ئەشزانین لە هەر سەردەمێک و بە درێژایی مێژوو لە هەر کۆمەڵەیەکدا لە هەر شوێنێکدا ئەگەر گەنجان پاڵپشت و و لە دەوری کەسانێک کۆببنەوە، لە دەوری بەرنامەیەک، لە دەوری جولانەوەیەکی سیاسی یان جولانەوەیەکی کۆمەڵایەتی و یان هەر جولانەوەیەکی دیکەدا کۆببنەوە، ئیلا کۆتاییەکەی سەرکەوتن و گەیشتنە بە ئەنجامێکی باش. بۆیە ئێمە بەو شێوازە ئەڕوانینە گەنج و لاوەکانی خۆمان کە ئەزانین ئەوانیش بەدەرنین لەو گوڕوتینەی کە لە ناخ و دڵ و دەروونیاندا هەیە ئەو وزە و قووەتەی کە هەیتیان و هەمیشە لە تواناندا هەیە بە بەردەوامی کۆشش بکەن تێبکۆشن داهاتوویەکی پرشنگدار و و شانازییەکی گەورە لە بۆ خۆیان و لە بۆ نەوەکانی ئایندەشمان تۆمار بکەن. بەڵام هیچ گومانی تێدا نییە ئەزانین کە بە بەردەوامی لە هەموو سەردەمێکدا هەندێک لە دەسەڵاتدارە سیاسیەکان جا ئەو دەسەڵاتدارانە چ دەسەڵاتێکی گەندەڵ بن یان بە دکتاتۆری و بە خۆسەپێنی خۆیان بەسەر سەری خەڵکدا سەپاندبی هەوڵیان داوە گەنجان و لاوانی وڵاتەکانیان مەشغول بکەن بە کاری لاوەکی بە شێوەیەکی هیچ ئاگاداری کاروباری سیاسی و کۆمەڵایەتی و ڕۆشەنبیری وڵاتەکانیان نەبن تاکو ئەوان هەر بە بەو شێوازەی کە هاتوون لەسەر دەسەڵات و بە شێوازی خۆیان وڵاتەکانیان بەڕێوە ببەن بۆ ئەوەی ئەو دەسەڵاتانەی کە هەیە مۆنۆپۆلی بکەن یان قۆرخی بکەن تەنها لە خۆیاندا کۆبکەنەوە لە کاتێکدا هەمیشە هەوڵەدەن ئەو گەنجانەی کە لە خۆیانەوە نزیکن یانی خۆیاننی بنەماڵەکانیانن برەویان پێ بدەن و هەمیشە پەروەردەیان بکەن بە شێوەیەک کە لە ئێستاوە ئامادەیان بکەن تاکو بتوانن حوکمی گەلانی خۆیان لە داهاتووشدا هەر بەوان بسپێرن و گەنج و لاوانی وڵاتەکانیشیان هەمیشە پشتگوێ خستووە هەمیشە وایان کردووە کە گەنج بە شێوەیەک لە شێوەکان مەشغوڵ بکەن کە هیچ ئاگاداری کاروبارە سیاسیەکان نەبن بۆیە پێویستە لەسەر ئێمەی گەنج بە بەردەوامی هەوڵ بدەین لە خۆپێگەیاندنمان و بە بەردەوامی هەوڵ بدەین کە خۆمان وشیار بکەینەوە، نەکەوینە داوی هەندێک کەس کە داویان لە بۆ داناوینەتەوە، بە شێوەیەک کە بێ ئاگا بین لە هەموو ئەو ڕووداوانەی کە لە دەوروبەری ئێمەدا ڕوو ئەدەن. ئێمە لە کۆمەڵی ئیسلامی و و ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی هەمیشە ئەمانەوێ. گرنگیەکی زیاتر بەو توێژە گرنگە بدەین و دەبی بشزانین کە کاتێک ئەڵێین گەنج پێویستە بێتە پێش گەنج دەبێ چالاک بێ و کارا بێ و کاروباری وڵاتی پێ بسپێردرێ نەک تەنها لەبەرئەوەی کە گەنجین چونکە بە تەنها گەنج بوون هیچ شتێک لە بۆ ئێمە ناکا بەڵکو دەبی گەنجی وشیار بین خۆمان پێ بگەینین خۆمان وشیار بکەینەوە و هەمیشە خەریکی ئەوە نەبین بکەوینە دوو تەقلید و تەقلیدکاری و سەرسام بین بە کۆمەڵە شتێک کە لە داهاتوودا لەوانەیە جگە لە پەشیمانی هیچ شتێکی دیکە دادی ئێمە نەدا. بەڕێزان لەو ئێوارە کۆڕەدا کە میوانداری زۆر بەڕێز مامۆستا عەبدولستار مەجیدمان کردووە باس لە گەنج و ئایندە ئەکا، ڕۆڵی گەنج لە ئایندەدا چۆن ئایندەیەک بنیات بنێین، بەڵام بەر لەوەی دەست بە کۆڕەکەمان بکەین سەرەتا بە چەند ئایەتێک لە قورئانی پیرۆز دەست پێکەین کە لەلایەن گەنجێکی خۆشەویستی شارۆچکەکەمان ئەخوێندرێ، کاک مالیک با بفەرموێ. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين وإذ جعلنا البيت مثابة للناس مثابة للناس واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل وإسماعيل أن طهرا بيتي أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود صدق اللە العظیم. خوای گەورە پاداشتی کاک مالیک بداتەوە و بەڕاستی ئەو دەنگە خۆشەی کاک مالیک وای کرد کە بچینە جیهانەکی دیکە خوای گەورە پاداشتی بداتەوە سپاسی ئەکەین دەستی خۆش بی بەڕێزان ئێستاش ئەچینە خزمەتی بەڕێز مامۆستا عەبدولستار مەجید و سەرەتا بە پێویستی ئەزانم زۆر سپاسی بەڕێزیان بکەین کە ئەرکی ئەم ئێوارە خوانە و و بووە هۆکارێک لە بۆ کۆبوونەوەی ئێمە لێرانەدا زۆر زۆر سپاسی ئەکەین دەستی خۆشبی خوای گەورە پاداشتی بداتەوە با بەڕێزیان بفەرمێ لە بۆ پێشکەشکردنی تارەکە. بەناوی خوای بەخشندەی میهرەبان سەلام و ڕەحمەت و بەرەکەتی خوای گەورە بەسەر هەموو لایەکدا بڕژێ و زۆر خۆشحاڵم لەگەڵ ئەو هاوڕێ بەرێزانم کە بە دیدار و بە خزمەتی ئەم برایانە بە تایبەتیش ئەم پۆلە گەنجە دەگەم خی گەورە یارمەتیمە هەموو لایەکمان بدا بۆ هەر کارێک و هەر کردەوەیەک هەر هەڵوێستێک کە بۆ خۆی پێی خۆشە و لەسەر ڕێبازی پێغەمبەری پێشەوایە سەڵات و سلامی خوای لەسەر بێ و بەڕاستی سوپاس و پێزانینیشمان بۆ ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی و ستافی بەڕێوەبردنی ئەنجومەن ئەو برایانەی کە زەحمەتیان کێشاوە ئەمڕۆ دەستخۆشیان لێ دەکەین و خوا پاداشتی هەموو لایەک بداتەوە. ئەو بابەتەی کە ئامادەمان کردووە کە عەرزی ئێوەی بەڕێز و خۆشەویست بکەین بریتە لە گەنجان و ئەرکی ئایندەیان کە دیارە گەنج ئەو هێزە کاریگەر و گەورەی کۆمەڵگایە کە هەمیشە کاریگەوری کاریگەری گەورەیان هەبووە لە گۆڕانکاری و لە چاکسازی و و لە گۆڕینی واقعێکی خراپ و خوار و لار بۆ واقعێک کە شایستەی مرۆڤ مرۆڤ بوون و و خەڵکی ئەو سەردەمەی خۆیان بێ و بەڕاستی هەمیشە داینەمۆی شۆڕش و ڕاپەڕینەکان بوون بە درێژایی مێژوو و لە هەمان کاتدا بنیاتنەری هەموو ئەو شارستانیەتانە بوون کە لە بە درێژایی مێژوو دروست بووە دەتوانین بڵێین گەنج دەوری گەورەیان تێدا بینیوە ڕۆڵی بەرچاویان هەبووە و دەستی کارایان لە دروستکردنی شارستانیەت و و پێکهێنانی دەوڵەت و و زۆر جار وەکو باسم کرد ڕاستکردنەوەی حکومڕانی خواروخێت و چەوت بووە بۆیە ئەم چین و توێژە گرنگی تایبەتی خۆی هەیە بە تایبەتیش لەو ڕۆوە کە وەکو ئەڵلقەیەکی پێکگەیاندنە لە نێوان چینێک کە منداڵە و تازە پێڕادەگا و لە نێوان چینێکیش کە پێگەیشتووە و خاوەن ئەزموونە بە تەمەنە. ئەڵقەی پێگەیاندنی ئەم دوو چینە لە قۆناغەکانی ژیاندا ئەم چینە گەنجەن کە زۆر لە پسپۆران باسیان کردووە ڕەنگە تەمەنیان ینی ئاوا لێکدرابێتەوە هەرچەند ڕازیایی لەسەری هەیە بەڵام لە 14 تا 24 ساڵ بەمەز ئەگە باسی شەباب بکەی گەنج دەنا هەندێکیان باس دەکەن کە تا چ ساڵ و تا 50 ساڵ ژەنگە هەر بە شێو لە شێوەکان هەر بە گەنج دەژمێردرێ بۆیە تەمەشا دەکەین ئەم چینە بەهۆی گرنگیانەوە و بەهۆی ئەوە کە کاریگەریان هەبوو لە گۆڕانکاریدا پێگەی تایبەتیان هەبووە قورئان باسی پێگەی کۆمەڵە گەنجێک دەکات لە مێژوودا کە بەڕاستی مێژوویەکی گەورەیان بۆ خۆیان تۆمار کردووە هەتا دنیا دنیاە باسیان دەکرێت إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض هەتا ئاخیری باسەکە ئەوانە دەفەرمێ کۆمەڵە مەبەستم ئەوەندە بوو تەبان ئەمانە دەفەرمێ ئەوانە کۆمەڵە گەنجێک بوون کۆمەڵە خەڵکێکی بە توانا و گەنج خوێنگەرم بەڵام هەر ئەوە کە ینی گەنج بێ مەرزی ئەو مێژووی پێ ببڕێ مەرزی ئەو مەدحە بیگرێتەوە إنهم فتية آمنوا بربهم بڕوایان بە پەروەردگاری خۆیان هێنابوو لەسەر ڕێگەیەکی ڕاست بوون ڕێی ڕاستەقینەی ژیانی سەربەرزانیان دۆزی بۆوە ئینجا کە هەر کاتێک مرۆڤ ڕێی ڕاستی دۆزیەوە و هەنگاوەکانی بەرەو ئامانجێکی ڕوون و وازح بوو ئەو دەفەرمی وەڕەبەتنا عەلا قلوبهم خواش هاوکاریان دەکا و پشتیان دەگرێ و اینجا دڵیان قایم دەکا لەسەر ئەم ڕێگە ڕاستە هەر بەوەندەش کار کۆتایی پێ نایە بەڕاستی گەر هەر ئەم ئەم بەشە ئاەتە ینی نەک هەموو ئاەتەکەش ئەم بەشە توان بڵێم بەرنمەیەکی تێر و تەسەلی ژیانی گەنج و لاو و ئەوانەی کە تازە پێدەگەن تێدایە إذ قاموا هەڵسانە سەر پێ کاکە گۆڕانکاری چاکسازی بەدیهێنانێکی ژیانێکی سەربەرزانە و مرۆڤانە بە دانیشتن نایەتە دی بە تەماشاکردن و بە پاڵدان و دەست ناکەوێ بەڕاستی بە جموجۆڵ و بە حەرەکە دەست دەکەوێ إذ قاموا فقالوا ئینجا گوتیان یانی دەبێ بەڕاستی ئەو هیمەت و ئەو گەرم و گوڕی و حەماسەتە هەبێ هەڵسێ سەر پێ. ئینجا دوایی خوای گەورەش دەفەرمی ئینجا فقالوا ربنا رب السماوات والارض ئەوە بابەتەکە دەچێتەوە شوێنێکی فراوانتر و گەورەتر لەوەی کەم ئێستا باسەکەمان تایبەتە بۆ مۆزوعە بۆیە ئمە پێمان وایە زۆر پێویستە بەڕاستی ئەم چین و توێژە گرنگی تایبەتیان پێ بدرێ لە پەروەردەکردنیان لە ئاراستەکردنیان لە چاولێبوون ئاگاداربوون و دەستگرتنیان هەمیشە دەبێ چاومان لێیان بێ دەبێ ئاراستەیان بکەین دەبێ لە خەمیان دابین بەڵام ئەمە ئەچی چێ بە تایبەت چێ پێویستە ئاگای لەو چینە ببێ کە گرنگی تابێتی خۆی لە کۆمەلگا پێم وایە یەکەم ئەوە دەکەوێتە سەر دامەزراوە فەرمیەکانی وڵات کە ئایا لە قەناعەت و لە ناخیان چەند بڕوایان بەوە هەیە کە ئەم نەوەیەی کە پێدەگا لە قۆناغە جیاجیاکان گرنگی پێ بدەن و بە شێوەیەک پەروەردە بکرێ بە شێوەیەک دروست بکرێن و تەکوین بکرێن کە لە داهاتوودا چین و توێژێکی بەکەڵک و بەسوود بن بۆ کۆمەڵگا چەند قەناعەتیان پێیەتی ئەگەر باسی ئەم دامەزراوە فەرمیانەی خۆمان بکەین حکومەت و پەرلەمان و دەسەڵاتی دادوەری و حزبەکان و ڕاگەیاندن ئەوانەی کە سەرکاریان هەیە لەگەڵ ئەم خەڵک و کۆمەلگایە کاریگەریان بەسەر خەڵک کۆمەلگاوە هەیە بە باش و بەخراپ ئایا بەم ئاراستەیە کار دەکەن بەم ئاراستەی کار کراوە ئەم چینی توێژە هاووێنەکانی ئێوە لەم وڵاتەدا کە دڵیان خۆش بە ژیانی خۆیان بەرنمەیەک هەیە کە گرنگی بە تواناکانیان بدا و تواناکانیان بەرەو پێش با و گەشەی پێ بکە ئەو توانا زۆرانەی کە لە لە گەنج و لاوەکانی ئێمە هەیە لەم وڵاتەدا یان هەر لە پرۆسەی خوێندن بگرە هەم بە نەزەریەکەی و هەم بە عەمەلیەکەشی بە تەواوی فەرامۆش کراوە لە پەروەردەکردن و پێگەیاندنیان و بەرزکردنەوەی ئاستی زانستیان ئاستی هوشیاریان تا بە کەڵک ئەوەی بن سبەی ئەم وڵاتە بەڕێوەبەرن و ئەم وڵاتە بەرەو پێش بەرن چونکە ئێمە وەکو ئەم کیان و قەوارەیە ئەم میلەتە داما و بەشخوراوە بەڕاستی هەم پێویستمان بەوە هەیە کە ئەم کیان و قەوارە ڕاستەقینەمان بچەسپێنین بیکەنە کیان و قەوارەیەکی ڕاستەقینە کە نیمچە کیان و قەوارێکمان هەیە ئێمە ئێستا کە خاوەنی دەوڵەت نی خاوەنی کیانی ڕاستەقینەی خۆت نی بە چێ دەکرێ ئەمە و لە هەمان کاتدا پێویستمان بەوانە هەیە کە بۆ پێشکەوتنی ئەم وڵاتە پێشخستنی و گەشەپێکردنی سێکتەرە جیاجیاکانی ئەم وڵاتە کە پێویستی بەوە هەیە کە چین و توێژێکی خوێنگەرم و ئازا چاونەترس دروستکەین کە بتوانن بێنە پێش و دەوری کاریگەر و و دەورێکی ئیجابی باشیان هەبێت لەم کۆمەڵگایەدا لە هەموو بوارەکاندا بەڵام بەڕاستی ئەم دەسەڵاتی ئێستا کە هەیە چین و توێژێک کە لە خەیاڵی نەبێ و لە بیری نەبێ و گرنگی پێ نەدا دەتوان بڵێم گەنج و لاوەکانمانە بەڵکو بە پێچەوانەوە کۆمەڵێک هۆکار و فاکتەر هەیە کە گەنج هەر ئاگای لە ژیان و لە وڵات و لە دەسەڵات و لە حکومڕانی و لە لە مافەکانی نەبێ کەم دوای باز دەکەم کە پێویستە مە چی بکەین ینی کە ئاگای لێ نەمێنێ بەڕاستی سەرقاڵی کە مەشغولی کە بە کۆمەڵێکی لاوەچی کە بەڕاستی نە ئەرکێتی نە وەزیفەیەتی و نە قازانجی پێدەگەێنی بۆ ئێستای نە بۆ داهاتوشی مەشغولی کردوە سەرقاڵی کردووە پێی خۆشە خەڵک ئاوا مەشغول بێ بێ ئاگا بێ و حەز دەکا خەڵک هوشیار نەبێ چونکە یەکێک لە هۆکارە گرنگ و گەورەکانی گۆڕانکاری بریتە لەوەی کە میلەت و خەڵک هوشیار بێ بەچی پێش هەموو شت بە مافەکانی کاکە ئێوە دەبێ بزانن گەنجی بەڕێز و خۆشەویست برا خۆشەویستەکانم. دەبێ بزانن مافتان چی لەم دنیادا لەم ژیانەدا. دەبێت بزانن کە ئێوە وەک مرۆڤێک کە وردە وردەوە پێدەگەن و ئیشاڵە تێشگەیشتن و پێش دەگەن وردە وردە کە مافتان چی، مافی ژیان، مافی ئاسایی، مافی یاساییتان لەم ژیانەدا چییە، لەم کۆمەڵگایەدا، لەم وڵاتەدا. ئینجا دوای ئەرک دێ کە پێویستە مادەم ئەم مافانت بۆ دابین کرا و ئینجا وەرە ئەم ئەرکانە جێبەجێکە. بەڵام بەر لە هەموو شت بەڕاستی وەکو چۆن یعنی ئەوە قانونێکە، یاسایەکە، حقوق لە بەرامبەر واجباتە، واجباتیش حقوقی لە بەرامبەرە. بۆیە لەم ڕووە بەڕاستی گرنگی پێ نەدراوە. بەشێکە کە بەرپرسیارە لە ئەوە کە گەنج و لاوەکانمان پەروەردە بن و ڕێگەی ڕاست بگرن و فاکتەرێکی بەکەڵک و بەسوود بن بۆ کۆمەڵگا، بریتە لە خانەوادە، لە دایک، لە باوک، لە برای گەورە، لە خوشکی گەورە، لەوانە کە سەرپەرشتی ئەم گەنجانەمان دەکەن بە شێوە لە شێوەکان. ئایا خانەوادەی ئێستا، دایک و باوکی ئێستا، سەرپەرشتکارانی منداڵەکان چەند ئاگایان لە ڕۆڵەکانی خۆیان هەیە و چەند بە فعلی سەرپەرشتیان دەکەن؟ من پێم وایە دەبێ لەم بابەتەدا زۆر وریا بن، زۆر جدیش بن. ئەمن هەست بە کەمتەرخەمیەکی زۆر دەکەم لەلایەنی دایک و باوک و سەرپەرشتکاری خانەوادەکان لە ئامۆژگاریکردنیان، لە ئاراستەکردنیان بە شێوەیەکی ڕاست و دروست، لە مامەڵە لەگەڵکردنیان بە شێوەیەکی سەردەمیانە و ڕێکوپێک جیا لە سەردەمێکی ڕابردوو، و لە هەمیشە چاودێریکردنیان کە بزانێت داخوا منداڵەکەی ڕۆڵەکەی چی دەکات چی ناکا، و هەوڵ بدەی، هەوڵ بدە کە ئەتوو هاوڕێی باشی بۆ بدۆزیەوە، ڕەفیقی باشی بۆ پەیدا بکەی. لەنا هیچ کەس لەم ژیانەدا ناتوانێت بە تەنها بژی. ڕەفیقێک، هاوڕێیەک، چەند هاوڕێک هەر بۆ پەیدا دەبێ، دەیدۆزێتەوە. ئەگەر هاوڕێی باشی نەبێت ناچار تێکەڵ و دەستی تێکەڵ بە هاوڕێی خراپ دەکا. لێرەدا کارەساتەکە دروست دەبێت کە وەکو باسم کرد ئەم دەسەڵاتە و شێوازی پەروەردەکردن و ئاراستەکردنی دامەزراوەکانی ئەم وڵاتە بەو ئاراستە نییە کە منداڵەکانمان بپارێزێ و ئاراستەی دروستیان بکە. بۆ زانیاریتان بڕۆ تەماشای وڵاتانی دەرەوە بکە، بەم شێوەی نییە. لە قوتابخانە زۆربەی هەر زۆری ئەوەی کە لە ژیانی پێویستیان پێی دەبێت فێریان دەکەن. بەڵام ئایا پەروەردەکردنی ئێستای قوتابیەکانمان، خوێندکارەکانمان بە شێوەیەکی ڕاست دروستە؟ بە تایبەتی ئێمە کە کۆمەڵگایەکی مسلمانین، ئایا چەند ئەو ئاراستەکردن و پەروەردەیە بێجگە لەو مامۆستا بەڕێزانەی کە بە تەبیعەت قەناعەتیان بە پەروەردەیەکی ئیسلامیانە هەیە، پەروەردەیەکی مسلمانانە هەیە، بەڵام ئایا وەکو مەنهەج، ئایا مەنهەجێکی وا هەیە کە ئەم قوتابیانەمان بە شێوەیەکی ڕێکوپێک پەروەردەکا و ئاراستەیەکی دروستیان بکا بۆ بوارەکانی ژیان؟ ئایا بە شێوەیەکی عەمەلی دایانهێننە دەرەوە شتی عەمەلیان پیشان کە چۆن مامەڵە دەکا؟ لە وڵاتانە فێران دەکەن کە چۆن بێن سڕە بگرن بۆ وەرگرتنی شتێک، فێریان دەکەن کە چۆن لەگەڵ خەڵک قسە بکەن. بەڕێزم ئەگەر هەڵەیەکی کرد داوا لێبوردن دەکەم. فێریان دەکەن چۆن مامەڵە بکەن، فێران دەکەن هەرچەند لە وڵاتی ئەمە ئەم شتانە کەمتر هەیە ئێستا، فێران دەکەن مەسەن چۆن بچن بیتاقی تارە ببڕن، بیتاقی قیتار ببڕن، فێران دەکەن دەیانبەن دەیانگێڕن. هەر لە زووە کە گچکەن فێران دەکەن چۆن لە ترافیک لایتەکان بوەستن، فێری یعنی ژیانیان دەکەن، فێری وان دەکەن کە مامەڵەیەکی دروست لەگەڵ دەوروبەری خۆیان بکەن. ئەوە لە ئەنجامی ئەوەی کە ئەتوو ئەو نەوانەی کە تازە پێدەگەن پەروەردەیان ناکەی، تەماشا دەکەی کۆمەڵێک کارەسات ڕووی داوە لەم وڵاتە، ینی کە منداڵێکە هەرزەکارێکە کارەساتێکی و تاوانێکی وای کردوتەوە بەدە گەوران ناکرێت. ئەوە لە ئەنجامی چی کاکە؟ لەسەر مۆبایلێکی سوچار هەرزەکار ڕەفیقی خۆیان دەکوژن. دووسێیان دوور لە حاشە هەموو لایەک تەعدا لە ڕەفیقی لە منداڵێکی گسکەی هەژ نۆدە ساڵان دەکەن دەشی کوژن کارەساتی گەورە گەورە ئەو لە ئەنجامی چی لە ئەنجامی ئەوەی کە نە دامەزراوە فەرمیەکانمان پەروەردەیەکی دروست هەیە بۆ پەروەردەکردنی ڕۆڵەکانمان وەکو باسم کرد لە خانەوادەکانیشمان کەمتر ئاگامان لە ڕۆڵەکان لە منداڵەکانی خۆمان هەیە کەمتر چاومان لەسەری هەیە کەمتر ئاگامان لێ دەبێت کاکە خوای گەورە بە پێغەمبەری خوا دەفەرمێ سەڵات سەمی خوای لەسەر بێ بۆ هاوڵەکانی جا ئەوە تەماشایکەن ئەمە بۆ هەر کەسێکی کە بەرپرسە لە کۆمەڵە خەڵکێک هەر کەسێک باوک بێ دایک بێ برا گەورە بێ خوشکی گەورە بێ هەر کەسێک بە هەر لە هەر جۆرە بەرپرسیارەتێک بێت لەوانەی خوار خۆی بەم شێوە بەرپرسیارە واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه خۆ ڕابگرە ئارام بگرە ئارامگرتن لەگەڵ ئەوانەی کە لەگەڵدان زۆر گرنگە بە ئارامی و بە هێمنی و بە مەندی مامەڵە بکە، هەر لە خۆوە ئەوانەی کە لەگەڵدان وردە وردە فێری کۆمەڵێک دەرس و وانەی گەورە گەورە دەبن. ئە دوای دەفەرمێ ولا تعد عیناک عنهم ئەم مەقسەدم ئەم جوز ئاەتەیە دەفەرمێ بە هیچ شێوەیەکی ئەی محەممەد سەڵات و سلامی خوای لەسەر بێ یاخوا دەفەرمێ بە هیچ شێوەیەکی چاو لێیان بزر نەبێ هەمیشە چاو لەسەریان بێ ئاگات لێیان بێ کاکە بۆ دایک و باوکیشە و بۆ برای گەورەشە ئەوە بۆ سەرۆکی حکوومەتیشە ئەوە بۆ سەرۆکاتی پەرلەمانیشە ئەوە بۆ دادوەریشە ئەوە بۆ مامەستای مەکتەبێشە بۆ هەر بەرپرسێکە کە یەک کەسی لە بەردەستدا بێت کە کاری لەگەڵ دەکا ئایا بۆیە دەڵێم بەڕاستی پەروەردەی وڵاتی ئەم پەروەردە نییە کە لەسەر سەرچاوەکەی لە ئیسلام و لەم شەریعەتە سەرچاوەک بێت کە کۆمەڵگایەکی زۆر دروست زۆر پێشکەوتوو زۆر خۆشگوزەران زۆر بێکێشە دروست دەکا ئەگەر بەرپرس ئاوا چاوی لە خەڵکەکەی خوار خۆی بێ ئاوا لەگەڵیان بێ دیارە کۆمەلگایەکی نەوعی دروست دەبێت کە جێگەی ئومێد و جێگەی هیوا دەبێت بۆ دوا ڕۆژمان بابەتێکی کە کە ئاماژەیەکم پێکرد بەڕاستی کە دەمەوێت لێرە ئەمە بە هەموو لایەک بگەێنم کە هەتا هوشیاری سەبارەت بە مافەکانمان لەم وڵاتە مافمان، حەقەکانمان، مافە یاساییەکانمان، مافە ئاساییەکانی مرۆڤێک لە ژیاندا هەتا بەڕاستی ئاستی ڕۆشنبیریمان نەگەینە ئەوە کە ئێمە مافمان چێ لەم ژیانەدا لەم وڵاتەدا کە پێویستە وەکو مرۆڤێک ڕێزێگیراو بێ وەک مرۆڤێک هەموو مافە یاسایەکان و ئاسایەکان لە ژیانە بۆ دابین بکرێن لە ئاوە لە کارەبایە لە بیمەی تەندروستیە لە خۆشگوزەرانیە لە ڕێگابانی باشە لە هەموو ئەو پێداویستی و مافانەی کە بۆ مرۆڤێک پێویستن لە ژیانیدا پێویست ئەم هوشیاریە هەبێ بێجگە لە مافە گەورەکانی تریش بەڵام ئەو زۆر باس کراوە بۆیە ناچمە سەری مافی ئەوە کە ئینسان هوشیار بێ وریا بێ کە پێویست بۆ هەیە کە میلەت وڵات خۆی خۆش بوێ خەڵک و خەڵک و وڵاتی خۆی خۆش بوێ بیپارێزێ ئاگای لێبێ بەڵام ئەوە وەختێک دەبێ کە وڵاتیش کە دەوڵەتیش ئاگای لەو خەڵکەی بێ ئەم شتیتان بۆ بگێڕمەوە ڕۆژێک لەگەڵ لە ئەلمانیا لەگەڵ ئەوە برادێکی ئەلمان بوو کەوتە تەنیش من لە ناو قیتار لە شاری دوسلدۆرف دەچین بۆ شتوتگارت سێ چوار سەعاتە ڕێیە پرسیاری ئەوم لێکرد وتم کاکە تو دایک و باوکم ناون گوتی بەڵێ گوتم ئەدی دەیانبینی هاموشۆت هەیە گوتی دەمزانی ئەم کۆمەڵگایە لەم ڕوانەوە لە ڕووی ینی پەیوەندی کۆمەڵایەتەکان زۆر لاوازە یا پچڕاوە نەماوە گوتی وڵات لە مێژ نەمبینیون گوتی تقریبن حەوت ساڵ دەبێت دایکم نەبینیوە لە عینی شارەکەی خۆشیان بوو حەوت ساڵ. ئێ گوتم باشە ئەخرەوە دایکەوە باوکە پێویست پێیان هەیە چۆن دەتو ینی ئەوە لیان مستەغنی بووی کە دایک و باوکت نەبینی حەوت ساڵ گوتی وەڵا پێویستم پێیان نییە گوتم چۆن پێویست پێیان نییە هەر بۆ لایەنی عەتف و حەنان و یعنی تو کە ئەوانە ئەتویان گەورە کردو بەخێویان کرد و ئاگیان لێبووی و گوتی وەڵی پێویستم پێیانی لەبەرەوەی ئێمە حکومەت لە جێی دایک و باوکە هەموو شتێکمان بۆ دابین دەکا ژیانی بۆ دابین کردوم دەم پارێزێ نەخۆش بم بەهۆی بیمەی تەندروستی هەیە لەوێندەر زمانی ئیجتیماعی هەیە سەحی هەیە وتی هەمووشی لەسەر حکومەتە دەستمە قوتابخانە هەمووشی بۆ دابین کردوم دوایی یا ئەوەتە کارێکم بۆ دەدۆزێتەوە کار دەکەم و ژیانێکی خۆشگوزەران دەژیم یاگە کارم دەست نەکەوێ خانوم پێدەدا و مەسەفێکیشم پێدەدا کە مانگانە پێی بژیم لە جێی دایک و باوکمە حکومەت یانی هەموو شتێکمە هەڵبەت ئەم نەزەریە ئەم ئەم بۆچونە غەڵەتە و کۆمەڵشتم بۆ بۆ ڕوون کردەوە ئێستا لێرە پێویست نییە بەڵام لەم ڕووە ڕاستە کە بەڵێ دەسەڵات پێویستە مافە ئاسایی و یاسایەکانی خەڵک دابین بکە بەڵام ئەوە دابینی ناکە دەبێت خەڵک هوشیار بێت کە ئەم مافان لە ئەو دەسەڵاتە هەیە بەخوا گۆڕانکاری ئەلێرەوە دەست پێ دەکا کاتێک خەڵک و میلەت هوشیار بێ و بزانێت کە ئەم ماف و ئەم حەقانەی هەیە پێویستە دابین بکرێ و هەوڵیشی بۆدا گۆڕانکاری و چاکسازی و و دەستکەوتنی مافەکان لێرەوە دەست پێ دەکا بەڕاستی هەتا میلەت و خەڵک هوشیار نەبێ بە هەموو مافەکانی خۆی و هەوڵیشی بۆ نەدا بەڕاستی ناتوانێت گۆڕانکاری دروستکە زۆر لە وڵاتانە من هێندێک مێژوانم خوێندێتەوە گوتیانە قۆناغی یەکەمی شۆڕش و ڕاپەرینەکان و دروستکردنی دەوڵەت و دامەزانی دەوڵەت و موسسات لەوە دەستی پێکردووە کە خەڵکمان هوشیار کردووە بە مافەکانی و دوای بە ئەرکەکانیشی. با بزانین داخۆ لەم قۆناغەدا ئەم گەنج و لاوانە پێویستە چی بکەن یەکەم شت بەڕای من ئەوەتان لە خەیاڵ بێ وڵاتان شتێکی بڕاوە بێ کە بۆ پرۆسەکانی هەڵبژاردن لە داهاتوودا هەرگیز کەمتەرخەم نەبن. یەکێک لەو ئەرکانەی کە هەتانە بۆ ئەوەی کە بە مافەکانتان بگەن لە پرۆسەکانی دەنگدان بەشدار بن. بەهۆی فەرامۆشکردنی خەڵکێک لە ڕابردوودا بە بۆ بەشداریکردن لە هەڵبژاردنەکاندا و دەنگدان دەبین ئەوەی لێ پەیدا بوو ئێستا کە لێ پەیدا بووە. کۆمەڵە خەڵکێک بە تەزویر و بە ساختەکاری و هێندێک خەڵکیشان هەر هەیە دەنگیان پێ بدەن زۆرینیان هێناوە ئێستا هەرچی بیانەوێت دەیکەن هەرچی بیانەوێت ڕێ دەگرن هەر بە یاسا ئەوە بەشێکی دەگەرێتەوە بۆ کەمتەرخەمی خەڵک و بۆ ناهوشیاری خەڵک کە پێی وابوو ئەگەر هەرچەند دەنگیش بە بەڵام هیچ ناگۆڕێ وانە ئەی کاکە بۆ ئەگەر ئەو زۆری دەنگ هێناوە با بە سەختەکاریش بێ هەندێکی بە تەزویریش بێ بەڵام بۆ بۆ گۆڕانکاری پێ دەکرێت بۆ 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 ئەو دەنگی زۆری هێناوە کاریگەری هەیە بۆ بۆ ئێمە گەر دەنگی زۆر بێن کاریگەری نابێ چۆن وایە با خەڵک بە زۆرینە و بە لێشاو با دەنگت پێ بدا زابزام چۆن چۆن کاریگەری دەبێ ئەدی وڵاتانی دیکە کاکە هەمووی بە بە دەنگدانی خەڵک و بە شۆرش و بە ڕاپەڕینەکانی خەڵک کە جەماوەرێکی زۆر دژی دەسەڵاتێکی ستەمکار ڕاپەڕیوە یا دەنگی داوە گۆڕانکاری بۆ چۆن نەبووە دووەم من داوا دەکەم کە وردە وردە بۆ ئەوی پێ بگەن بۆ ئەوی کە زیاتر وشیار بن لەو پرۆسانەی کە دێتە پێشەوە لە هاوکاریکردن لە پشتیوانیکردنی ئەو ڕێکخراوانەی خێرخوازیە هوشیاریە و ڕێکخراوەییە پێم باشە بەڕاستی بەشدار بکەن یانی تێدا بن هەوڵ بدەن بەجێ مەمێنن لەم ڕوانەوە هەوڵ دەن ئاستی هوشیاری خۆتان بەرزتر کەنەوە باشتری بکەن و پێم باشە هێندە پرۆژەی خزمەتگوزاری هەیە یا هێندە پرۆژەی خێرخوازی هەیە مەرج نییە هەر ینی کەسێک پارەی هەبێ ئینجا تێدا بەشداری بکە دەکرێت وردە وردە ینی بەشدار بن لەم لەم پرۆژانە بەشدار بن بە شێوەیەکی ئەندام بە شێوەیەکی هەڵسوڕێنەر بۆیە بەڕاستی ئەمە دەبێتە هۆی ئەوەی کە وردە وردە یەک دڵسۆزی و خەمخۆریت بۆ خەڵک وڵاتی خۆت پەیدا دەبێ وردە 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 دەچێت ناو کاری ڕێکخراوەیی و هوشیاری زیاتر بۆ پەیدا دەبێ و ئەم پێم وایە قۆناغێکی لە قۆناغەکانی پێگەیشتن و تێگەیشتن بۆ لە داهاتوودا ئەم گەنجەمان ئەم لاوەمان پێگەیەکی بەهێزتری هەبێت لە وڵات بۆ خزمەتکردن و و بۆ گۆڕانکاری. پێم باشە گروپتان هەبێ گروپی گسکە گسکەش بێ گونجاوە کە حتا ئەگەر لە چوارچێوەی گسکەشدا بێ با بازنەکەشی فراوان نەبێ بۆ منە بۆ سەردانکردن بەسەرکردنەوەی هاوڕێ و ڕفیقەکانتان پرسیارکردن لە نەخۆشەکان هاوکاریکردنیان و سەردانکردنی بەبێ مناسبەتیش یعنی ئەوە وا دەکا ئەم گەنجە ئەم لاوە لە ژیانیدا ئامانجێکی هەیە لە ژیانیدا بێ ئیش نیە بەڕاستی یعنی خۆی بە بێ ئیش نابینێ هەوڵ بدەن هەمیشە ئاواتان هەبێ هەمیشە هیوا و ئاواتی گەورە گەورەتان هەبێ یعنی بیرکردنەوەی گسکتان نەبێ هەمیشە ئینسانی ئەگەر ئاواتی گەورەی هەبوو ئەگەر هیوای گەورەی هەبوو ئەگەر ئامانجی گەورەی هەبوو بۆ زانیاری تەم دڵنیام کاری گەورەش پێ دەکرێت لە داهاتوودا وردە وردە دەکەوێتە سەر ڕێ کە کاری گەورە بکە هاتە مەشاکەن ئەوانەی کە ینی ئاواتیان ئەوەیە کە مەسەلەن بۆ نمونە یارێکی گچکە بکەن هەر تەمەشا خەریکی یارێکی گچکەن بەڵام ئەوەی کە دەخوێنێ یا مەسەلەن لە پرۆژە بەرنمەیەک بەشدارە تەمەشا دەکەی ئاواتێکی گەورەی وردە وردە زۆر پێ هەڵاسویانی وا دەزانێ وا دەردەکەوێت کە ئەو لە قەڵایەک لە دوورکێکی زۆر بەرزە خەڵکە زۆر لە خوارەیە تەمەشای دەکە خەریکی یاری منداڵانن ئەو ئاواتی گەورەیە ئەو ئامانجی گەورەیە خاڵێک کە عرضتان کەم برانی خۆشەویستم گەنجە خوێنگەرم و خۆشەویستەکان قەت لە ژیاندا بێ هیوا مەبن تفاؤلوا بالخير تجدوه هەمیشە گەشبین بن هەمیشە چالاک بن هەمیشە ینی لە هەوڵداندا بن ڕامەوەستن بێ ئومێد مەبن چونکە دڵنیا بن بەهۆی گەشببینیەوە بەهۆی دوور تەماشاکردنی ڕووداوەکان و ژیان و ئەوانە ئینسان دڵنیا بن خی گەورەش پشتیوانی دەکات و دەروخێشی دەکاتەوە وردە وردە وەکو باسم کرد بەرەو لووتکە دەڕوا بەڕاستی لە قۆناغێکدا ئەگەر هێندێک کۆسپ و لەمپەریشت هاتە ڕێگە سارد مەبەوە چونکە ژیان بێ کۆسپ نییە بێ کێشە نییە بۆ هیچ کەس حەز دەکەم بیزانن هیچ کەس لەم ژیاندا تەمەن ئەوەی کە ئێستا لە دنیادا لە لوتکەی دەسەڵاتە کۆمەڵە کێشە گرفتی هەیە هەر یەکەی ڕەنگە بەس ئاگەر کێشە گرفتەکانی خۆی بەس گرنگە و ئینسان سارد نەبێتەوە گرنگە ئینسان ماندوو نەبێ گرنگە ئینسان بەردەوام بێ و ئێمە پێم خۆشە بزان وەکو فراکسیۆنیش وەکو کۆمەڵی ئیسلامی کە بەڕاستی لەم ڕۆ ئایا ئێمە چیمان کردووە بۆ بەتایبەتی ئەم چین و توێژەمان کە پێویستە وڵات ئاگای لێبێ ئێمە یەکەم پێشنیازی بڕیاری پاراستنی مامەستا و ڕێبەر پەروەردەکانمان داوەتە پەرلەمان ئەمە بۆ چییە؟ ئەمە بۆ گرنگیدانە بە مامۆستا بۆ گرنگیدانە بە ڕێبەرە پەروەردەییەکان بۆ ئەوەی ئەوانە ئەوانە ژیانیان لە ڕووی مەعیشەتەوە و لە ڕووی ئەمنی و ئاسایشەوە پارێزراو بێ و پێگەیان لە کۆمەڵگادا بەهێز بێ تا ئەوانە بتوان بە ڕۆڵی خۆیان هەستن لە پەروەردەکردن و ئاراستەکردنی نەوەکانمان. دوو ئێمە یاسای قەرزی خوێندن بۆ قوتابیانی کەرتی حکومی ئەهلی پێشنیازە یاسایەکمان داوەتە پەرلەمان کە با قەرز بدرێت کاکە بەوانەی کە دەخوێنن لە داهاتوودا ئەوە پرۆژە یاساکە ینی وردەکاری هەیە بەڵام بۆ ئەوەی بەڕاستی سانە کە کار ئاسانی بۆ ئەو قوتابیانە کە دەخوێنن لە چ لە کەرتی حکومی چ لە ئەهلی بۆی کە بتوانن پێ بگەن بتوان ینی درێژە بە خوێندنیان بدەن با داهاتوو لە ئایندەدا. حکومەت ئەو کاتێک کە ئەم خوشکەمان ئەم برایەمان دامەزرا یا لە کەرتی تایبەت ئیشی کرد باوەردە بردە بێن دەتوانن قەرزەکەی لەگەڵ یەکلا بکەنەوە. سێ، ئێمە دەرماڵەی خوێندن بۆ قوتابیانی زاکۆ پەیمانگاکان کە نییە بەڕاستی ئێمە داوامان کردو کە پێویستە بە یاسا دەرماڵەیەک دابین بکرێت بۆ قوتابیانی زانکۆ پەیمانگاکانمان بۆی کە بتوانن بەڕاستی درێژە بە خوێندن بدەن و ئاستی هوشیاری زانستیمان بەرزکەینەوە کە من لەو ڕووە بە حەقیقەت خۆم دەیبینیم کە ئاستی زانستی لە وڵاتی ئێمە زۆر دابەزیوە بەداخەوە دەم بڵێم ساڵانی زووتر و بە تایبەتیش دەتوانم بڵێم لە سەردەمی ڕژێمی بەعسدا ئاستی خوێندن و زانست و مەعریفە بە تایبەتی لە لە قوتابخانە و پەیمانگا و زانکۆکاندا لە ئێستا بەرزتر بوو بەداخەوە نەدەبوو وابێ بە حساب ئێمە هاتوین کولتوری بەعس کە کولتورێکی سەقەت بوو بە حساب ئێمە دەیسڕینەوە و شتێکی باش جێ دادەنین بەڵام بەداخەوە لە هێندێ ڕووەوە ئێمە بە پاش کەوتوین حقەتەن و ئەو کاتی پێشکەوتن لە هێندە ڕووە زیاتر بووە بەداخەوە ئەمە چێ لێ بەرپرسیارە؟ ئەمە دەسەڵات لێ بەرپرسیارە کە لە ڕووی ئاستی هوشیاری و خوێندن و معریفەوە کە کۆمەلگا بەدوا بکەوێ ئەمن بەڕاستی هیوا هیوادارم شاڵە ئێوە نەوەیەکی سەرکەوتوو و دلێر و بە جورئەتی داهاتوو ئێمە بن نەکەر بۆ خۆتان قازانج بگەێنن سوود بگەێنن من هیوادارم وا بیرکەنەوە کە قازانج بە دەوروبەریشتان بگەێنن من داواتان دەکەم کە دوور تەماشا بکەن و گەشتبین بن و ئاوات و ئامانج گەورەتان هەبێ و دڵنیاش بن ئەگەر هەر کارێک کە دەستان پێکرد و لەسەر ڕێگەیەکی ڕاست بۆ کوسترەتا باسم کرد و بە تایبەتی ڕوحیەتی خواناسی و پشت بە خوابەستنی تێدا بوو دڵنیابن خوای گەورەش پشتیوانتان دەبێ و لە کۆسپ و لەمپەرەکانی دنیادا سەرکەوتوتان دەکا بەسەریاندا زاڵتان دەکا و بە ئاوات و ئامانجی خۆشتان دەگەیەنێ ئەم دووبارە خۆشحاڵ بووم بە دیداری هەموو لایەک یاخوا ساغ و سەرفراز و بەختەوەری هەردوو دنیا بن والسلام علیکم ورحمة اللە وبرکاته. لە کۆتاییدا زۆر سپاسی بەڕێز مامۆستا عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان ئەکەین خوای گەورە پاداشتی بداتەوە و دووبارە بەخێرهاتنی ئێوەی بەڕێز و خۆشەویست ئەکەین زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوونتان یاخوا بەخێر بێن سەر سەر و سەرچاومان خوای گەورە پاداشتی هەموو لایەک بداتەوە والسلام علیکم ورحمة اللە.